کۆمەڵا پێشنیارم خستۆتە بەردەمەوە وەزارەتی پەروەردە کە بۆ پێش پرۆسی خوێندن لە دوای پانزی مانگی داهاتوو دەست پێدەکات. هیچ لە پێناو ئەوەی بتوانرێت تاقیکردنەوەکانی خولی یەکەم و دووەمی قۆناغی ئامادەی و تاقیکردنەوەی درێژی ئەنجام بدرێت کە بێگومان بەر لەو وادەیەش پێویستمان بە ڕێنمایی وەزارەتی تەندروستی و شانی قەیرانەکانی سەر بە حکومەت هەیە لەبارەی دۆخی تەندروستیەوە. هەروەها پێشنیاری ئەوشمان کردووە ماوەی داوامکردن و مادەکانی خوێندن لە خوێندنگە ئەهلیەکانیش نرخی کرێ خوێندن کەم بکرێنەوە. خۆ ئەگەرم پێشنیارانی ئێمە پەسەند بکرێ، ئەوا لەلایەن تەواوی و بەڕێوەبەرایەتی پەروەردەکانی پارێزگاکانی عێراق جگە لە هەرێمی کوردستان کاریان پێدەکرێت.